حیاتی بختان بۆ ئافرەتەی نەکردیە پەنا بەخوای متعال هەر باسی زینای هەر تێدا نییە. ئەو درۆیە من شتی وام نەوتوە نەموتوە ئەم ئافرەتە زینای کردیە ئەو درۆی بیلالە ئەوەی لێگەڕێ جارێ. ئەمن نەمگۆتە زینا وتمە لە دینی وان ئەمە زینا نییە و ئیعتیادی ئەوە وەها قسەی کردیە کاکە. ئەگەر ئەبو محمد سنەیی وتبێتی لەگەڵ کوڕی پاکە ماوەستا ئەگەر وتبێتی لەگەڵ کوڕی پاکە زینای کردووە تۆش وتوتە لەگەڵ برای مێردەکەیا کردوێتی یەعنی لێوە ئێستا لەم کاتەیا. نا نەمگۆتە زینای کردیە ڕاست ناکەی خوشکی من. باشە چ پێویستیەکە ئەوە باس بکەی؟ ئێ بە باسەکەی بڵێ چ پێویست دەکا وەت باس کردێ لای خەڵکی بۆ بەم نەڵێی ئەتو چ پێویستی ئەکرد باسی بکەی؟ ئەتو یەک دەقە با پێت بڵێم ئێستا گریمان ئەمن غەلەت بووم نیە بۆ نمونە لە لایڤێکی 200 300 نەفەریە دانیشتوی قسەکەت کردووە خەڵکەکەو تێگەیاندووە دواتر سڕیتەوە خەڵکەکە ئەم خەڵکە پرسیارەکەن ئێوەش ناچارە بێت بڵێ ئەمە ئاوایە. نا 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 بۆ خۆ. باشە من دێم ئێستا من دێم ئەم لایڤە ئەکەمەوە دواتر ئەڵێم وەڵا من هیچم نەوت ئەمەیم سڕی و ئێوە خەڵکەی کە لێرە بوون گوێیان بە شتەکان بوو ئەی ناکەم باشە باشە قسەکەی تو ڕاستە قسەکەی تو وەرەگرم. بەڵێ لە لایڤی من تەقریبەن 200 کەسیش نەدەبوو چونکە لە فەیسبوک و فەیسبوک زۆر باوی نەمایە ئیتر نازم لە 38 ی دەڕۆی هەتا 56 دەچی با بڵێین شەویش بوو درەنگ بوو باشە با بە گریمان 200 نەفەری لێ بوو لایڤەکەم کردێ و سڕیتمەوە تەواو. تۆ دانیشتوی شوبوهاتەکەو لە لایڤێکا بڵاو کردوە گەر مەبەستت چیتر بوایە لە لایڤەکە قسەت نەکرد تۆ ئێستا ئەتەوێ باشە باشە ئەتوانی بڵێ من نا نا ئا ئا تەداخول مەکە هەتا ئەو قسەم جواب دەدەیەوە من دەڵێم قسەکەی تۆم قەبوڵە قەبوڵ سترم نەکرد غەلەت بوو ئیشەکەت گوناحبار بووی ئەمە فەسعە و کاکە هەموو قەبوڵە ئی توم قەبوڵە قسەی تو وا نییە بەڵام قەبوڵمە با خوشکە جوابمان بداتەوە. یەک دەقە ئەتوانم بەڵێ. یەک دەقەم بەرێ بێ زەحمەت؟ فەرموو. ئەو جملەیە تخوا بێ زەحمەت. ئەمە ئافرەتێکە لە ئیخلاقیشەوە مازەکەی تەواو بوو بڕوا ناکا موسڵمانیش بوو نوێژ ناکا هەر دەڵێ حەیزم هەیە 1000 نیو لە چکە برای پیاوەکەم ئەوە ڕێت پێ نادەم لێرە ڤیدیۆی لێرە خوشکی من ئەوە تۆش یەکێکی لەو کەسانەی دەتێ سوکایەتی بۆ ئافرەتێ بکەی لە ڕێگای من تێدەگەی کاک بەدران ڕێگا نادەم هیچ کەس ڤیدیۆ لێرە لێ بدا بزانە لەبەر ئێمە بە قسە باسی دەکەین. با پەیامەکە بڕوا وەکو خۆی کە ئەوانە بە سەنەدی عال لێرەن. باشە من ئەمە بخۆم زیندی لێرەمە پێش ناکا ڤیدیۆم لێ بدێ ڤیدیۆی بڕاو تێدەگەی ئەمن خۆم قسەکانم کردیە حاشای لێ ناکەم من ناڵێم چەند کەس بینیویتی دەڵێم کاکە قسەی توم قەبوڵە ها بزانە دەڵێم قسەی توم قەبوڵە مینا کوردی بەڕێز قسەکەی توم قەبوڵە ئەو لاڤەی ئەمن کردمەوە گریمان بوختانە گریمان باشە لەبەر خاتی جەناب بوختانە و گریمانی ناوێ تۆ ئێستا غەڵەتت کردوە لەو مەوزوعەیە یان نا؟ نەخێر غەلەتم نەکردیە وەکو مسوڵمانێک غەڵەت نیت لەو مەوزوع وەکو مسوڵمانێک غەڵەت نیت لەو مەوزوعەیە؟ نەخێر نا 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 هیچ غەلەت نیمە نەخێر. ئەڵێی بوختانێکم کردووە ئاسانە بەلاتەوە؟ بوختان نییە تۆ بوختانەکەی بە من بوختان نییە ئەوام وت. ئەوە دەڵێی کێشەی جەماعەتی سەتڵ بووە لەبەر ئەوەی جەماعەتی سەتڵەکەمان ئاشکرا کردووە نازانم وەڵای ئەمیش پێم وایە کێشەی جەماعەتی ئەوانە کە لە ژێرەوە خەریکی ڕۆمانسینە و لە سەرەوەش خەریکی تەوحید و سەلەفینە ئەمیش وای تێدەگەم. خەڵکی خەریکی هەرچیە بن ئێمە ناتوانین سنگی کەسمان شەق نەکرێ تۆ ناتوانی بە خەڵکی بڵێی خەڵکی تۆش ناتوانی خەڵک بزانی دیسان بوختان نەکەی تۆ دیسان بوختان نەکەی بوختان ناکەم بوختان ناکەم بوختان ناکەم بەڵگەم هەیە. مینا خان ئەگەر بێت و تۆ نسبەی غەڵەت بدەی بۆ هەردووکیان سەتی دابەشی مامۆستا بارزان و ئەو کاک بیلال ناوەی بکەی وەڵڵا 40% بە شێست دەچی یان 45% بە 55 دەچی. وەڵا مامۆستا بەدران هەر سەتەکەی ئەدەم بەدەست ئەو مامۆستا بەرزانەیە لەبەر ئەوەی دەستی بە فیتنە کردووە دەستی بە فیتنە کردووە یان دەستی بە فیتنەکە کردووە بە 100% غەڵەتە. باش یەک دەقە. تۆ خۆت بە غەڵەت ئەزانی یان نا بەڵام تۆ لێرە غەڵەتی تۆ خۆت بە غەڵەت ئەزانی؟ نەخێر غەلەت نیمە تۆ غەلەتی. نەخێر تۆ داوای لێبوردن لەم بکە. تۆ لەو مەوزوعەیا خۆ بە غەڵەت ئەزانی؟ نەخێر خۆم بەرامبەر ئەو 100 نەفەرەی کە بوختانێکت کردووە خۆت بە غەڵەت ئەزانی؟ دوای نەچوو نە بوختان بوختانم نەکردووە تۆ بوختانەکەی خۆشم بە غەلەت نازانم تا قیامەتش لێ پەشیمان نیمە کام دادگاش دەوێ ئامادەمە لە دنیا و قیامەت. ئاخر بۆ قیامەتە کێشەیە لێرە مەسەلەکە موسڵمانێتی و. ئەگەر کێشە بوو با خوا بمسوتێنی خۆت و خۆ خۆت و مەحکەمەم ناکەی لە قیامەت چیشت بێ ئەگەر ئەتوو خلاص. تەبعەن مامۆستا بارزان. ئەڵێ باشە من ئەگەر غەڵەتم ئەگەر من غەڵەتم و فعلا بوختانە بۆم ئافرەتە کردووە و لە لایڤێکی 200 کەسیا بووە و ئەی باشە ئەمان بۆ بڵاویان کردووە جارێ پێش هەموو شتێ 200 کەس ئەمە record دەکرێ و قسە لە زارێکاتە شار ئێمە ڕوا وردە وردە تەمن ئەمە یەکەم دووهەم ئێوە خۆ شارەزای شەرعن برا کە زەلام هەبوو یەک شوبهەی بڵاو کردو شوبهەیەکی بەسیت لە لادێ لە بۆ لە شام بوو خۆ کاتە فەیسبوک و شتیش نەبووە لە عێراق فیتنەیە بڵاو بۆتەوە هاتوون بە کتێب بە مەنهەج لەسەری نووسراوە ئێستاش ئێمە فیتنەی وا خوێنی هەر نەماوە بڕۆ سەر فیرقەی وا هەیە لەسەری خوێنی فیرقەی وا بوون ڕەئیان وا بووە ئەو فیرقەی هەر نەماوە لەسەری ئەوترێ ئەمیش ئێمە قسە نەکەین کەواتە شتەکە وایە بەڵێین ئەڵێین بۆ نەم ئەم کابرا کاک بەرزان کە ئەڵێن تۆ بوختانە کردووە یان ڤیدیۆی تۆ دانێن بەڵێ ئەمە کابرای بوختانی کردووە بۆ ئافرەتە تۆ ئافرەتەکە فەزح کرد ئێمەش تۆ فەزح کەین کە بوختانە کردووە بەم ئافرەتە لەبەرئەوە هیچ کێشەی تیا نییە و زۆر هەر شتەکە زۆر ڕوونە ئیتر 200 کەس بینیوێتی ئەم هەزار بەعەکسەوە 10,000 کەس بیبینێ کە ئەم ئافرەتە پاکە باشترە بڵێ 200 کەس بیبینێ کە ئەو ئافرەتە پیسە لە مادەم بیلال وەی گۆتیە قسەی بیلالی ئایەت و قورئانە مەدەبی شوێنی کەوی ونیە برای من ئەم شتانە ئەم لەو سەری دێمەوە با ئەم ئافرەتە خۆی بە من بڵێ بارزان وەرە تۆ بوختان بەم کرد دەی باسی ئافرەتەکەت کردەوە دووبارە من نەموتوە زینای دەکات تۆ دەڵێ وتوتە شەوان لەگەڵی خەوتووە من وتومە ئەو باسی زەمەنی جاهیلی خۆی کردێ بیلال بڕیەتی بڕی. من نەموتوە زینای کردیە. کوا بەڵگەکان دە پیاوی بەڵگەکان دانێ داینانێم بە ئافرەتەکە بێ بڕێ وانیە ئەو کات دایدەنێم. واللە قسەی خۆیم پێیە لەسەر قسەکانم دەنگی خۆیم پێیە دەتەوێ بچم دای بنێم ئەوەندەی تر حەیای بچی. دوای ئەوە ئەمە ئەڵێم و دابەزم دوای ئەوە تۆ تۆ ڕازیت یاخی بێ لە live ا بڵێ خەڵک ئەڵێ خوشکی بارزان زینای کردووە ئەوەی کردووە تەواو جەزاک اللە. ئەبێ لایە نەرم ببی ئێستا تۆ بۆ تۆ کاک بەرزان یەکێکی شۆڵ وەڵاهی کاک سالار با پێت بڵێم کاک سالار با پێت بڵێم ئەو ئافرەتە تەلەفۆنی لە بۆ کردم ئەو هەفتەیەی پێ زۆر زۆر پێ ناخۆشە بیلا لەو ڤیدیۆیانەی بڵاو کردی تۆ هەتا وتی پێشی بڵێ ڕەشی کاتەوە یەکەم شت ئەمن نەموتۆ زینا.